نوچەگەهانên بێسینۆر رێخستنە کە سفی لە کۆشاخەکی وێ لە باژارەی بەرلینێ هەیە و ڕەو شارۆژنەمەوانیە لە سەرانسەری جیهانی دشۆپینە بە تایبەت بابەتên ئازادیە چاپەمەنی و ڕۆژنەمەوانان. کارمەندên نوێ دڤان ساڵên بۆریدا گرانیە خوا ئاوێتنە سەر ڕەو شارۆژنەمەوانان لە سووریێ و دکاری بوون گەلەکان ژوان بینن ئەڵمانیایێ نەخاسم یەکۆ بریندار بوون یان ڕەوشاوان دمەترسیە دەبوو. بەێ دوێ مرۆڤ بێژە و لە جیهانێ سووریێ وڵاتی هەری مەترسدارەش بۆ ڕۆژنەمەوانانە ژ دەستپێکا شەرڤە بە سەدێن ڕۆژنەمەوانان ژیانە خۆش دەستانە گەلەک گرتینە یان دگرتیگەهاندە تێنە ئازاری کرن و هەنجی وەنداینە بەروێ ئانها گەلەکی خەتەرە بۆ ڕۆژنەمەوانە ژیانە پا لە سووریێ بکە. نوچەگەهانên بێسینۆر لەگەل هێن ڕێخستنên دۆست هەولدانên خوێ بە حکومەتên ئەوروپی رە دکە داکۆ ڕیا هاتنە ڕۆژنەمەوانان هێسان بکە و مافێن ماینێ ژوان رە مسۆگەر بکە. بەدکاری بووش بۆ هەن ڕۆژنەمەوانان ڤیزایا ئەڵمانیایە پەیدا بکرد و ئەم لەڤێ دەرێژی ئالیکاریە ڕۆژنەمەوانên سووری دکرد و دەمەکە زوو مافێ پەنابەریە وەرگرم. هەلبەت ئەم لەگەل هێن ڕێخستنên دنجی خار دکن مینە ڕۆژنەمەوان ئالیکاریە ڕۆژنەمەوانان دکن و لەگەل نڤیزگاها خوێ لە پاریسی. نەتەنێ ڕۆژنەمەوان لێبلێ بلۆگەرژی بەرێ خۆدەدەن بێ ڕێخستنێ و چێرا ڕەوشە خۆشوارە دکن بەهێوی ئاکۆ پشگریا دۆزا پەنابەریاوان بێکردن. دەمێ من پرس کرد کی دکارێ ئاریکاریا من بکێ؟ ژمرە گوتن کو نوچەکانên بێسینۆر دکارن. من بەرێ خودان وان و لەگەل وان پەیڤیم. وان ژی قاغەتێ من شاندن پاریسێ و ئەز ئانەها لە هێڤیێ مە کو ئاریکاریا وان بەسەر بکەوێ. نوچەگەهانên بێسینۆر ئیساڵ سلۆگانەکە بالکێش دەربارەی سووریێ بەلاو کرد و تێدە تەنێ ئەف پرس کرد. هەگەر تو کەس چێرا شەڕێ سووریێ نەکە گەلۆ تێوێ واتەیە کۆ ئاشتی پێک هاتیە؟ ڕەوشە ڕۆژنەمەوانان و ئالاوێن ڕاگەهاندنێ لە سووریێ یا هەری وێرانە. تەویوەیەکێژی ڕێخستنên مینا نوچەگەهانên بێسینۆر هەولدانên خۆ دکە کۆ ئالیکاریە ڕۆژنەمەوانên سووری بکە. مەکسیم عیسا، ئۆریێنت نیوز، بەرلین.